ئێستادا بەرهەمهێنانی فیلم بە خۆشحاڵیەوە لە کوردستاندا پەرەی سەندووە و بەرەو پێشچوونی زۆری بەخۆوە بینیوە و هەر لەم چەند ساڵەدا چەندین بەرهەمی سەرنجڕاکێش و چەندین بەرهەمی جوان و سەرنجڕاکێش بەرهەم هاتوون. یەکێک لەو فیلمە نوێیانە فیلمی ژانە کە لە دەرهێنانی بورهان ئەحمەدییە و نوێترین کار یاخود نوێترین بەرهەمی یەکێک لە ئاکتەرە دیارەکانە کە ئەویش هونەرمەند ماهر حەسەنە. قسە و باسی زیاتر لەسەر ناوەڕۆکی فیلمەکە و چۆن نمایشەکرێت و کەی نمایشەکرێت و زیاتر قساکەم بە خۆشحاڵیەوە هونەرمەند ماهر حەسەن لە ستۆدیۆی کوردسات مەگەزین میوانی منە. بەخێرهاتی کاک ماهر. زۆر سپاس بۆ تۆ کوردساتخان. سپاس بۆ کوردساتی ئازیزیش. ئەم بەرهەمە چۆن بوو خۆت بۆمان باس بکە. حەزەکەم پێش ئەوەی بچینە ناو باسەکەمانەوانێ پرسە و سەرەخۆشی خۆمان ئاراستەی هەردوو هونەرمەندی خۆشەویست خانەوادەی هەردوو هونەرمەندی خۆشەویست مامۆستا عومەر چاوشین و کاک شادمانی مەلا عەزیزەکەین خوای گەورە گیانی پاکیان بە بەهەشتی بەرین شاد بکات. ڕاستیەکەی من لە ڕێی کاک بورهانی ئەحمەدیەوانێ لەبەرئەوەی ئێمە ئاشنایەتیمان هەبوو لە چەند کارێکی کە لەوە وەکو بە پێی دەستور و فلم بوو لەگەڵ ماڵەکەی مەعروفە بووینە هاوڕێ پار بوو سیناریۆیەکی نارد وتی ئەم سیناریۆت بۆ نێرم بیخوێنەوانێ گەر دڵت گرتی حەزەکەم خۆت کاری بەرهێنانی بۆ بکەیت بیخوێنەرانی ئۆجاکە ڕای خۆتی لەسەر بە ڕاستیەکەی کە خوێنمەوانێ هەر ئەو شەو دوسێ جارم خوێنەوانی و خێرا پەیوەندیم پێوە کرد وتم من کاری بەرهەمهێنانی بۆ ئەکەم بەڵام پێم بڵێت دەوری جەلال هی کێ نەتان ناوە بە کەس و ئیحراجیش مابە گەر یاوتان وتی نەوەڵا دەوری جەلال مان بۆ تۆ دانا وتم ئەو جەلالە منم بەڕاستی چیرۆکەکە ئەوەندە جوان بوو یعنی بابەتەکەی منە سەرنج ڕاکێش بوو بیرۆکەی کارەکە هەتا بڵێی بیرۆکەیەکی حساس بوو هەستمەکە کە تا ئێستا پەنجە نەبراوە بۆ ئەو جۆرە بابەتانە و ئەو جۆرە بڵێ مەوزوعانە بۆیە زۆر زۆر حەزم کرد هەم وەکو بەرهەمێنەریش و هەم وەکو ئەوش کە ڕۆڵی تیا ببینم بۆیە خێرا جواب مایەوانی وتی هەردوو کارەکە یەکەم هەم وەکو ئەکتەریش و وەکو بەرهەمێنەریش. هەمیشە کاک ماهر کە ئاکتەر سیناریۆیەک ئەخوێنێتەوە لە چەند ڕوویەکەوە سەیری ئەکات، تۆ ئێستا باسی ئەوەت کرد کە چیرۆکەکەی یەکێکە لە چیرۆکە سەرنجڕاکێشەکان یان بەلای تۆوە وەکو ئاکتەر چیرۆکێکی زۆر کاریگەر بووە بەڵام دیوێکی تریشی هەیە کە تۆ وەکو ئاکتەرێک ئەتەوێ ئەو تاقەی کە هەتە یان هێز و توانای خۆت وەکو بەرجەستەکردنی با بڵێی کارەکتەرەکە لەناو کارەکەیا بەرجەستە بکەیت و پیشانیشی بەیت کام ڕویان بوو زیاتر؟ ڕاست و دروستەکەی هەردووشی بوو هەردوو ڕۆکە بوو چونکە بە جدی ئەم سیناریۆیە کە لە نووسینی خاتونی بەڕێز لەیلا باخفێرای و هەم هاوسەری کاک بورهانی حاجی ئەحمەیە و دەرهێنەری دووهەمیشە بۆ خۆی چیرۆکەکە ڕووداوێکی واقعیە یعنی ڕووی یاوە کاتێک کە من سیناریۆکەم خوێنەوانی هەستم کرد من کارکردنم لەما ئەتوانم ئیسپات وجودی خۆم زیاتر بکەم من پێشتر لە سفر نوان بە شێوازی چکە نواندنم کردووە بە شێوازی چکە لە ڕووی دەربڕین و جوڵەی جەستە و دیالۆکەوانێ جیاوازتر بووە لەم شخصیتەی کە وەرم گرتووە لە فیلمی ژانە بۆیە حەزمە کرد جیاوازتر لە کارەکانی پێشوو ئەم ڕۆڵە وەرگرم و کاری تیا بکەم چونکە بە جدی من زیاتر ئیشی کۆمیدیام کردووە خەڵکیش کارەکانی منی هەموو وەکو بە کۆمیدیا بینیوە هەرچەنە کۆمیدیا کارێکی قورسە بەڵام بە قەناعەتەوە ئەڵێ من هیچ کاتێک لە لەو دەورانە ترساوم و حەزیشم کردووە زیاتر بڵێن ئەو تەجروبەیەش تاقی کەمەوانێ بتوانم لە ئیشی جادیشە لە تراجیدیاشا ئیسپات وجودی خۆم کەم و بتوانم کاتێک کە ڕۆڵێک ئەبینم پڕ بە پێستی کاراکتەرەکە بتوانم ئەدای تیا بکەم لە ڕووی ئیحساسەوە لە ڕووی دەربڕینەوانێ بتوانم ڕۆڵێکی باش ببینم بەجددی یعنی ئەم سیناریۆیە هەستمەکە خۆم بەشێکم لەوە لە بیرۆکەی کارەکە لە ڕووداوەکانی ئەوەشی زیاتر کەوا ئەنرجی یا تاقی یا بوو بە من ئەو کچە بوو کە سارا بوو دەوری سارای بینی دەوری کچی من بوو چیرۆکە وای لێکردم کەوا من بتوانم زۆر زۆر سەرکەوتوانە ڕۆڵەکەم بگەێنم یعنی ئەوەی کە جەلال ئەیەوێ وەکو شخصیەتەکە من بتوانم دەوری تیا ببینم ئیشەکە زۆر زۆر بەلامەوانێ کارێکی ناوازە بوو چیرۆکەکە بە کورتی باس لە چیەکە؟ چیرۆکەکە بابەتێکی کۆمەڵایەتییە، بەسەرهاتی بڵێین مناڵێکە، مناڵێکی کەم توانست کە لە ڕووی جەستەوانێ مەسەلا لاوازە، زمانی نییە. باس لەوە کە ئەمە سەرا هەندێ جار ئینسان مرۆڤەکان ئەکەونە حاڵەتێکی ئەمەنە بڵێنە ئەبنە دڕندەیەک بەڕاستی کە دەست لە هەندێ شت ناپارێزن مناڵێک بەو تەمەنەوانێ مەسەلا دووگیانە بێت بە باوک و دایکەکەی درەنگ پێیان زانیوە خێزانەکەشی لێی تۆراوە. چیرۆکەکە بە عام مەسەلە نامەوێ بۆ خۆی باسی هەموو ناوەرۆکی کارەکە بکەم. ئەمە وا لەو باوکەیە کا کەوا پەیوەندی بکا بە ژنەکەی وانێ بە هاوسەرەکەی وانێ کە بێت چارەسەری ئەم کێشەیە بکەن. بابەتێکی کۆمەڵایەتی بۆ کەسایەتی باوکێکی داڕوخاو داڕماو کە هەژاری تەنگی پێڵچنیوە لەگەڵ ئەوەشا تووشی کارەساتێک و نەهامەتیەک بووە کە سەر باری نەبوونیەکەی زۆر زۆر قورستر بووە. لەبەرئەوە بیرۆکەی کارەکە ئەتوانم بڵێم شتێکە تا ئێستا کەس پەنجەی بۆ نەبردووە هەرچەنە فلمەکەمان خۆی لە چل دەقا بینێتەوانێ فیلمی نە کورتە نە زۆر درێژیشە بەڵام یەکێکە کاتێک کە تۆ سریەکەی بەڕاستی چیرۆکەکەی ئەمەنە جوانە کارەکە ئەمەنە ناسکە هەست ناکەی کە فیلمێکی کورت دەبینیت یعنی چل دقیقە هەستەکەی فلیمێکی درێژ ئەبینیت بەڕاستی. زۆر باشە قسەی زیاتر لەسەر ناوەڕۆکی فیلمەکە و لۆکەیشن سیناریۆی فیلمەکە ئەکەین trailer ەکەی ئامادەیە سەیرەکەین و ئەگەڕێینەوە. زۆر باش. ناتوانی خۆیشی بواتە ڕێگە تواشایکە. تۆ ئەگەر پیاو بوایە نەتەهێشت ئەو مناڵە بەڵا بێتە سەریان فەرموو دەرواغە فەرموو دەرەوە تەشریف بۆ دەرواغە. ئەروەح باوکت بێس با کەمێ فکری لێ بکەینەوە. خام ناچم خۆم داێنم ناچم جەلال بێسە دێ بێسە خۆ ناوێتە زۆر بێسە. ئەیە وەختە بۆ چە ناڵیامۆنێت هاوار مەکرم وت سارام پێ ببا خۆم گەورەیەکم نەتەدا پێ بۆ چە نەتدا. خۆشمەویستی چی بکەم. سارا. تۆ هەر ناتوانم بگۆڕی. دەستەکانتان خۆش بێ تۆ تاکە ئاکتەری کە لە لێرەوە بەشداریت کردووە ستافەکە هەمویان لە ڕۆژهەڵاتن پێم وابێ location ەکەش هەر ئەوێ بوو بۆچی ئێرە دەستنیشان کرایان بەشێک لە دیمەنەکان لێرە نەبوو. بۆ خۆت موسفیری کارەکە و ئەجوای ئەو ئیشە بە عام ئەبوایە لەو جی بوایە ئەمە یەک وەکو خۆشم تێگەی کە چونکە تاکە ئەکتەرێ بووم لە باشوور نەیەکرا مەسەلە ئەو ستافە هەمووی لێرەوە بێ بۆ ئێرە هەم لە ڕووی زەحمەت و بۆی کارەکە زیاتر زووتر بیا بەدەسەوانێ من چووم بۆ ئەوێ وەکو باسیشم کرد هەموو جەوی کارەکە بۆ ئەوێ ئەخولقا بۆ ئەوێ ملائیم بوو بەڕاستی ئیشەکەشمان کردبوو من زۆر زۆر پێ خۆشحاڵ بووم کەوا کاک بورهان کاتێک کە منی ئیختیار کرد باس لەوە کرا چۆن ئەتوانی تۆ بەو لەهجەیە لەوێ یان لەو ئەجوایە تۆ بتوانیت ئەو دەورە ببینی بە پێچەوانەوە من بەڕاستی وا لە خەیاڵمایە یەعنی حەزەکەم لەمە دوا کارەکان بە مشتەرەک بێت سنووری ئێمە لە هەرێمەکەمانە دیارە هەم لە ڕووی بینەرەوانێ هەم لە ڕووی کارکردنەوانێ بەڵام کاتێک کە تۆ بەشداریکردن و تێکەڵاوبوونێکت ئەبێ ئەکتەری ڕۆژهەڵات لەگەڵ ڕۆژئاوا باشوور لەگەڵ باکوورە ئەتوانی کاری باشتر بکەیت کاری گەورەتریش بکەیت و هەم لە ڕووی بینەریشەوانێ ئەتوانی ئەو سنوورە بپەڕێنیت و ئەو بینەرە مەحدودەی کە هەیە لێرە بینەرێکی باشتر بۆ کارەکانت کۆکەیتەوانێ لەبەرەوە کارەکە بەلای منەوانێ قورس دەبوو هەستمە کرد لەوێ ئاسانتر ئەیا بەدەستەوانێ بۆیە چوومە ئەوێ و ئەوێمان زۆر هەڵبژارد. باش ئێستا ئەو تەجروبەیەشت بینیوە لەگەڵ ئەوان ئەتوانی جیاوازیەک ببینیت لە بەینی ئیشکردن لەوێ ئەوان چۆن ئیشەکەن و ئێمە چۆن ئەتوانین کە با بڵێین سوود لە ئەزموونی ئەوان وەربگرین یان ئاستی ئێمە لە کوێی ئەوانایە؟ بەڵێ وەکو پێشتر جەنابیش ئاماژەی پێ لێرە چەند ساڵێکە جوڵێکی سینەمایی زۆر زۆر گەورە هەیە خۆش بەختانە کاری باش ئەکرێ هەمووی بە توانای مرۆیی خۆماڵی و بەو گەنجە جوانانە و بۆ هونەرمەندانە و دەرهێنەری باشمان هەیە و کارێک کاری باشیش کراوە بەڵام تێکەڵاو بوونی تواناکان و لە ڕووی تەکنیکەوانێ لە ڕووی ئایدیاوانێ لە ڕووی ئەکتەرەکانەوانێ تەسەورەکەم ئەم تێکەڵاو بوونە. ئەزموونەکەمان دەوڵەمەند ئەکات، کارەکانمان باشتر ئەکات. بۆیە لەوێ ڕاستە بیرۆکەی جوان هەیە، عەشقێکی گەورەتر هەیە بۆ کارەکان، بەڵام بەداخەوانێ لە ڕووی ئیمکانیەتەوانێ لەوە چیە ئەوان وەکو ئێرە ئەو ئیمکانیەتیان لەبەر دەسا نەبێ، هەر ئەوەشە وای لێکردوون کە بە عەشقێکی گەورەوانێ با بە خۆشەویستیی گەوراونێ بۆ کارەکانیان بەڵام کاری ناوازە بکەن ئەمەیە یعنی جاری وایە وا لێکات تۆ بە چیەکی ئەگە بودجەیەکی باشی لەبەر دەسابێ بەڵام تواناکات لە ئاستێکی باشا نەبێ من ئەڵێم ئەو لەو دیو لە ڕۆژهەڵات توانای باشەیە و دەرێنەری باشیش هەیە بە هەمان شێوە ئەم چەند ساڵەش لە لای خۆمان خۆشببختانە کاری زۆر زۆر جوان کراوە و هەنگاوی گەورەتر ناوە بۆ بۆ بواری سینەما ئێمە گرنگ ئەوەیە بتوانین ئەم جوڵەیە و ئەم هەنگاوانە خاو نەبنەوانێ یعنی نەمرێن بە جدی قورسە تۆ چەند ساڵێک بتەوێ سینەما هەنگاوی بۆ بنەی بەرەو پێشەوە بڕوات ئەمە ژەکەوێتەوە سەر بەڕاستی دام و پشتیوانی بینەر بینەر زۆر زۆر شەرتی ئەساسە بۆ کاری هونەری بۆ سینەما بۆ شانۆ تاکە پشتیوانی هەموو کارێکی هونەری بینەرە ئێمە بەو نیەتەوانی ئەم ئیشەمان کردووە کە ئەزانین سیقەمان بە بینەرەکەمان هەیە لە خوا بەزیابێ کاری جوان هەمیشە بینەری هەیە تەجروبەمان هەیە بابلۆمان هەیە مەسەلا شیرین و فەرهادمان هەیە پەیکەری دڵمان هەیە بینەر هەمیشە تینووی کاری جوانە لەبەر ئەوە ئێمە ئەزمەی بینەرمان نییە لەوە چی ئەزمەی دەقمان هەبێ ئەزمەی سیناریۆمان هەبێ هەندێک ئەزمەی تری لاوەکی هەبێ بە جدی ئەمانە ئەزمەکانی ئێمەن بەڵام من ئەڵێم تاکە شتێک ئەبێ ئەگەر پشتیوانی کاری ئێمە بێ بینەرە ئەگەر بینەرەکانمان بێن بە پیرمانەوانێ و هاوکارمان بن و تەنانەت حتا ئەگەر کورتە فلمیش بێت با بێتە کولتورێک من ئەم هەنگاوی کە کە ناومە ئەمە بێتە کولتور لەمە دو کورتە فلیمیش نمایش بکرێت گوناحە یانی تۆ کارەکانت بەس بۆ ڤیستیڤاڵ بێت و کاری جوان نەکرێت تا کاتێک ئەزانی بۆ نوخبەیە یا بۆ ڤیستیڤاڵێک و دوایی دواتر نابینرێتەوە. بینەر گوناحە بینەریش حەزەکا و کارانە کارانە ببینێ هەرچەنە ئێمە لە ڕووی ئەوانێ بیریشمان لەوە کردوتەوانێ کە تکتەکە لە سعرێکا بێ کە خەڵک بێ بیبینێت سعرێکمان داناوە 5000 بۆ ئەوەی خەڵک بەگشتی ئێمە مەبەستمانە بینەرێکی زۆر کارەکە ببینێت لەبەرەوە بەو نیەتە ئینشەڵا ئومێدەوارم کە بینەر بۆ هەموو کارێک بچن نەک بە تەنیا بەس بۆ کارەکەی ئێمە ئەوان پشتیوانی ئێمەن. زۆر باشە هەر لە سەرەتای قسەکانمانا من و تۆ یەکسەر بەوە دەستت پێکرد کە چیرۆکەکە چیرۆکێکی زۆر کاریگەرە و سیناریۆکە سیناریۆکی زۆر جوان بوو ئێمە سیناریستمان هەیە بەقەدەر ئەوەی کە چیرۆکی جوان و سەرنجڕاکێشمان هەیە؟ چیرۆکمان زۆرە. ئەم بڵێین نەتەوەی ئێمە و ئەم کوردە داماوە ئەمەنەی چیرۆک هەیە بەقە هەموو دنیا بەڵام بەداخەوانێ نەقسی سیناریستمان هەیە یانی ئەم هەموو مەرگەسات و نەهامەتی و داستان و چیرۆکە ناوازانەی کە لە ناو کوردەواریا هەیە وەکو پێویست کاری لەسەر نەکراوە. کاتی ئەوە هەیە مەسەلا خەڵکانێکی بەتوانا قەڵەمی جوان دەست و ئەوانەی کە دەست و پەنجەی نووسیان ئەوانەی فکر فراوانن بیر لەوە بکەنەوانێ ئیتر کار لەسەر ئەویشە خۆماڵیانەی خۆمان بکەن کێشەکەی ئێمە و نەهامەتیەکەی ئێمە و خەمی گەورەی ئێمە ئەوەیە کە سیناریستی باشمان نیە ژینە چیرۆک زۆرە بەو ئومێدەین کەوا کەسانێک هەبێت لەو لەو مەجارە لەو مەجالە بە تایبەتی خەڵکی تایبەتمەند ئەوەی کەوا توانایان هەیە بتوانن سیناریۆی باش داڕێژن بۆ ئەو هەموو چیرۆکەی کەوا هەیە و لە فکر و زهنی بڵین کەسانی تایبەتمەند لەو بوارە هەیە کێشەکەمان بەس ئەوەیە سیناریستی باشمان نییە. زۆر باشە ئەو تێکەڵکردنەی کە تۆ باست کرد، تێکەڵکردنی ستافی ئێمە لەگەڵ وڵاتانی دەرەوە ئیتر هەر کوێیەک بێ دەرگای ئەوەکاتەوە کە دوور نییە ئەکتەری کورد بە جیهانی ببێ، دوور نییە ئەکتەرێک یەکێک لە ئەکتەرەکانی ئێمە بۆ نموونە فیلمەکەی بەڕێزتان تۆ یەکێکیت لە ئاکتەرە دیارەکان و یەکێکیت لە با بڵێین کارەکتەرە سەرەکیەکانی ناو ئەم فیلمە دوور نییە ببیتە خاوەن خەڵاتێکی گەورەی جیهانی. ئەمانە تا چەندێک گرنگە ئەم تێکەڵبوونە نەک هەر لە چوارچێوەی با بڵێین وڵاتە دراوسێکانیشە بەڵکو زیاتر کرانەوەکە بەرەو ئاراستەیەکی تر و زیاتر کرانەوەکە زیاتر بێ. ئەوە هەروەکو ئاماژەشم بەوەیە ئێمە کاتێک ئەتوانین ئەو تێکەڵاوبوونە دروست بێت کەوا تاکید بین لەوەی کەوا ئێمە. چیرۆکی بەپێزمان هەیە، سیناریستی باشمان هەیە، ئەتوانین ئێمە سوود لە ئەزموونی کەسانی تر بڵێین لە ڕۆژهەڵات، لە باکوور دەرهێنەری باشمان هەیە. کاتێک ئێمە توانیمان دەقی باش و سیناریۆی باش، چیرۆکنووسی باشمان هەبوو، یانی سیقەمان بە بە کارەکە هەبوو ئەتوانین ئێمە بگەینە ئەو ئاستەی کەوا نەترسین کاری گەورە بکەین یانی ئێمەی کوردیش هیچمان کەمتر نییە لە هەموو نەتەوەکانی تر و گەلانی تر بەڵام لە لایەکی تریشەوانێ ئەبێ سینەما بەڕاستی ئاستی لە لای خۆمان بکرێتە بزنس هەچ کاتێ سینەماکە بوو بە بزنس ئەو کاتە ئێمە ئەتوانین کاری زۆر زۆر ناوازە و گەورەتر بکەین و نەترسین من لێرەوانی ئەڵێم سەرمایەدارەکانمان پێویستە یعنی ئەو تۆقە بشکێنن سەرمایەکانیان تەنها لە بواری تەلارسازی و نیشتەجێبوون و کۆمەڵی شتێک وڵات سینەما هیچی کەمتر نییە لە کەرتەکانی کە بزنسێکی زۆر زۆر گەورەیە لە هەموو دنیای وایە سەیری سینەمای ئێران کە سەیری سینەمای دووەلی عەربی بکە سەیری سینەما ئێمە تەنانەت وەکو ئەفغانستانیشمان پێ ناکرێت پێمان ئەکرێت، بەڵام ئایا ئەمە چۆن ئەتوانین پەرەی پێ بەین، چۆن ئەتوانین ئەو ئەو ترسە لە ناخمانا لە دڵمانا نەهێڵین، ئەم تێکەڵاو بوون و ئەم پەیوەندی دروست کەین لە بەینی سەرمایەدارەکانا، ئەمەش بە چی ئەبێ؟ بەوە ئەبێ کە تۆ سیقەیە دروست کەی، کاتێک کە سیقەیەکت ئیشێکی باشت ناوازە دروست کرد، سیقەیەک دروست بوو کارێکی باشت کرد و بینەرێکی باشی هەبوو لە ڕووی کوالێتیەوە لە ئاستێکی بەرزا بوو سەرمایەدارەکان ناترسن لەبەرەوە ئەمە کارێکە بە ئەبێ بە هەردوو لا بکرێت ئەوان ڕاکێشین بۆ کارەکانمان تەجروبەیە دوو تەجروبە بیکەین و کاتێک کە تۆ کارەکەت لە ئاستێکی بەرزا بوو یان چووە ڤیستیڤاڵەکانی دەرەوانێ خەڵاتی هێنا ئەو کاتە لەو باوەڕام سیقەیەکی کامل دروست ئەبێ بە بە کارەکەی تۆ بە سینەمای کوردی بەم شکڵە ئێمە ئەتوانین کاری زۆر زۆر گەورەتر بکەین و هیچیشمان کەمتر نەبێت لە وڵاتانی دەو لە سینەمای دەرەوە و دەور و دەوروبەرمان و جیهانیش ئەمە بەوە ئەکرێت کەرتی سینەما بەرەو پێشەوە بچێت و سینەماش بکرێتە بزنسێکی باڵا. زۆر ڕاستە ئەزانم ئەم پرسیارەت زۆر لێکراوە تۆ بۆ خۆت یەکێکیت لە ئەکتەرە کۆمیدیە دیارەکان و زۆر کات بە ڕۆڵی کۆمیدیا تۆمان بینیوە بەڵام ئەمە چەند کارێکە یان لەم یەک دوو کارەی لەم دواییانە ئەنجامت داوە کە با بڵێین ئاڕاستەکەت گۆڕیوە یان هەوڵت داوە بە شێوازێکی تر یان شێوازی تر تاقی بکەیتەوە ئەمە بۆ خۆت ئەزانم کە وەڵامی ئەوەت دیامەوە کە حەزەکەی ئەم تەجروبەیەشت هەبێ بەڵام وەکو نزیکی لە کارەکتەری خۆتەوە وەکو حەزی خۆت کامی حەزەکەی حەزت لێ زیاتر بە ڕۆڵ بینین تایە مەسەلەن ئەو ئیشانەی کە کۆمیدیان یان با بڵین کاری لەم شێوازەش. کاری کۆمیدیا کارێکی زۆر زۆر قورسە و لە هەموو دنیاشا وایە بە هەموو کەسێک ناکرێت تەنانەت ئەگەر تۆ سەیرکەیت لە هەموو دنیای ئەوانە هونەرمەندان و ئەکتەرانەی کە کاری کۆمیدیاکە بە پەنجەی دەست ئەژمێررێن بەڵام من بە قەناعەتی خۆم من کۆمیدیا وای لێکردووم کەوا کەوا بتوانم جادیش و تراجیدیاش بە سەرکەوتوویی ڕۆڵی تیا ببینم چونکە کۆمیدیا لە پشتەوە پەیامی گەورە هەیە ئازار هەیە نەهامەتی هەیە ژان هەیە کۆمید کە تۆ بتوانیت ئەکتەرێکی کۆمیدی بیت و باش بیت و ئەکتەرێکی professional بیت بە قەناعەتی من کاری جادیش زۆر زۆر سوکە توانی زۆر زۆر بە جوانی تۆ ڕۆڵەکانی خۆت بەرجەستە بکەی ڕاستە لەوانەیە مەسەلە جیاواز بێت تۆ چەندین ساڵ لە ناو کۆمیدیا قاڵ ببیتەوانی ئەمانە بەڵام بتەوێت سنوورێکی کە بپەڕێنیت ئەمە دەردی خۆبانی سەعی ئەوێ ئەمە جۆری زیاتری ئەوێ من هیچ کاتێک وەکو پێشتر ئەمەژەمێ لە دەورەکان نەدەساوم ئێستا زیاتر حەزەکەم لە ئیشی جادا قاڵ ببمەوانێ و زیاتر ڕۆڵ لە کارە جادەکانە ببینم پێویستمان بەوە هەیە کە ئێمەش ئەو تەجروبەیە ئەوەنەی تەمەنمان ماوە لە کۆمیدیا کە کارمان کردووە حەزەکەم تا ئیشێکی کۆمیدیاکەم دوو ئیشی جات بکەم سێ ئیشی جات بکەم لەبەرەوەی بۆی تواناکان ئەو توانای کە لە منا هەیە من دەستخۆشی لەو دەرهێنەرانەکەم کە توانای من تاقی بکەنەوانێ و ئەمەوێ هەر ڕۆڵێکیش لە ئیشی تراجیدیاکەیکەم جیاواز بێت دەسە من لە سەفرنوە بە شێوازێک ڕۆڵ بینەوە لەما بە شێوە لەوانەیە لە کارێکە. دراسی ئەوە بکەم شتێ بکەم نێتوانێت سەرنوان نەکەم سەرم دوونواندنی کە جیاواز بوون لە ئیشی جادە بۆ خۆم تموحم ئەوەیە و حەزم حەزەکەم کاری جاد بکەم. ڕاستەکەی تەمەن درێژ بی یاخوا پێم خۆشە ئاماژە بەوە بکەیت کە فیلمەکە کەی نمایشەکرێت و چۆن بەردەوامە بێ و لە کوێ؟ نمایشی ئێمە لە 19 یەک لە سینەما سالم سەوڵەکە دەست پێکات لە چوار کاتی جیاوازە یەک و نیو سێ و نیو حەوت و نیو نۆ لەم چوار تایمە جیاوازە فیلمەکەمان نمایش دەکرێ و بۆ ئومێدە کەوا بینەرانی ئازیز و خۆشەویست بێن ئەم کارە جیاوازە ببینن و بەڕاستی ژان ژانە ژیان ئی مرۆڤ کاتێتە دنیاوانێ دوو شت هەیە خۆشی هەیە و ناخۆشی هەیە خۆشی ئارامی پێبەخشێ ناخۆشیەکە ژانی پێبەخشێ بۆیە پێیان ئەڵێم ژیانیش بەبێ ژان نابێ وەرن ژانیش ببینن و هەر لێرەشوانە ئێمە ڕایەگەینین تەنانەت ئێمە بۆ خوێنکارانی ئازیز و خۆشەویست discount مان هەیە و لەو سعرەش کە کەمتر بۆ هۆی ئەوانیش بێن کارەکە ببینن بە هیوای ئەوەن کارەکەمان لە ئاستی ئەوە بێ کە بینەر بەدڵی بێت و بێن بە پیرێوانێ و ئەوەش کارەکە ئیشەڵا لە نۆزدەی مانگەوانێ دەست پێکات ئێمە چاویان ماچ دەکەین. دەستەکانت خۆش بێ من زۆر خۆشحاڵ بووم کە ئەم ئێوارەیە لەگەڵ بەڕێزت گفتوگۆم کرد سوپاست دەکەم کە لێرە ئامادە بووی هونەرمەندی خۆشەویست ماهر حەسەن زۆر سوپاست سوپاس دەکەم بۆ جارێکی جەنابت تر و ساتی سوپاس ئازیز بۆ تۆ. سوپاس.